ئەم قاچە داگرە لەوێ. ترامی خۆم گرە خزم لە باڵەکە. احتیامی خۆمم گرتووە. ئەوەی لێ ها ئەوە لەم نەکرد. دەی کچم ئەو جلانە کۆکەرەوانێ ئەڵێم شتی مناڵەکانیشی بیر نەچێ. خەمت نەبێ دایکی گیان هی مناڵەکانم هەمووی حازر کردووە ئێستا بەس ئەم پارچانەی خۆم ماوە. دە کچم ئیتر ئەم جارە شت مەگێڕەر بۆ باوکە کەلە ڕەقەکە و ئەها لەسەر قسەیەک چی کرد ئیتر تەواو مەتۆرێ. کور ئەو کچە ئەو کوڕە بەخوا ئەو کچە ئەو کچە کور ئەو کوڕە ئەو کچە بەرمە. دایکە گیان تۆبە بەخوا دەستی خۆم داخەکەم هەتا ماوم ناتۆرێم. خولە خرکام کەرمە بە خولە خولە براشم فریام کەون وەی. ئۆ خوایە تەمەنی ئەو کا خدرە درێژکەی خوایە دەست گرێ بە باڵێوانێ وەکو ئاوا ئێوەی ئاش کردەوە چویتەوە ماڵ و حاڵی خۆم. ئامین دایکە گیان دە با بڕۆین بزانین چیەکەن ها بڕۆ با بڕۆین. مام خدر بڕۆم جانتاکەم بێنم؟ کچێ کچم جانتای چی و شتی چی ئەم باوکەی تۆ زۆر کەرە تا بۆ کزێکم لێیە سیانی لێیە. یەعنی کچەکەم ناچێتەوە ماڵی خۆی؟ کورە براژن کچی چی و شتی چی هەموو گیانی تێک شکانوم خەریکم ئەمرم. ئەوە ئەو کڵاوەم بیر چۆ بۆ منێریتەوە بە مناڵەکە داوەشێی باشە ئەڵێ خشتی سوری بەم جلانەوە هەی خولە قۆڕ. ئا وەرە وەرە کوڕی نازانم چی ئەو بۆ ڕاوەستاوە لێ دەست ئا وەرە چی بووە وەرە نانەکەی. دیسان باری غەم گوڵەکەم نیشتووە لێوم بزای وچی خلە وچی ئەڵێ پاپۆڕەکە غەرق بووە. کاک عوسمان گیان بەخێر بێی سەر ئەو چاوەم. ئەوە چی ئەڵێ پاپۆڕەکە غەرق بووە وچی چووتەتە ژێری. بەخوا زۆر بێتاقەتم کاک عوسمان هەر مەپرسە. بۆ خێرە بزانم ئادێ بزانم چییە. بەخوا کاک عوسمان هەر بە تۆ حل نابێ هەر باسیشی نەکەم باشترە. ئادێ وەرە دەرەوە بزانم چییە مەسەلە تێم گەیەرە کێشە هەیە حل نەبێ. ئەو کێشەی من زۆر لەوانە گەورەترە کە تۆ بیری لێکەیتەوە حل نابێ. کورە کوڕی باش کێشەی لەوە گەوەترمان حل کردووە ئادی پێم بڵێ بزانم چیە کێشەکە. کاک عوسمان گیان ئەو کێشەی من لەگەڵ کەسێکی دەماخ و کەللە ڕەقە لەبەرئەوەی بە تۆ حل نابێ لەبەرئەوە وازی لێ بێنە. ئادی پێم بڵێ بزانم چیە پیاوو کوشتووە دزیو کردووە چیە مەسەلە. کورە کاک عوسمان گیان شەڵڵا پیاو کوشتن و دزی بوایە بەڵام لەگەڵ خولە کەللە ڕەقی خەزووما تێنەکەوتمایە. خولە خوێڕی بێ غیرەت؟ بەڵێ. ئادی بزانم کێشەکەتان چیە؟ کورە کاک عوسمان گیان گوڵاڵەی خێزانم ئەو ڕۆژە دەمەقاڵێ بوو مناقەشەیەکمان بوو دوو کەلیمەم پێ وت بەخوا هەرۆنە پێم وت بێ ئەقڵ بێ مێشک تۆ هەڵسی بچیتەوە بۆ ئەوێ ئێستا خولەی باوکی ناماتەوە. بەڕاست؟ بەڵێ. هەستە. بۆ کوێ؟ هەستە با بڕۆین هەستە. کورە کاک عوسمان گیان قسەی خۆم مەشکێنە تۆ پیاوێکی پیاوانە و پیاو مەعقولی با قسەو نەشکێ لەوێ. کورە هەستە ئەڵێم پێشم کەوە هەستە حەدی چیە وەرە هەستە پێشم. ئەترسم قسەو بشکێنم. هەستە پێشم کەوە ناماقوڵەکە هەستە. ئێ بەشکم ئیشەڵا خێری پێوە بێ. پێشم کەوە فەرموو فەرموو حەدی چیە؟ ئەمە تۆ بۆ هاتووی؟ ئەوە من هێناومە فزە لێوەنەیە. مادام لەگەڵ تۆیە جێی شەخر و فانازی فەخر و شانازییە ئیدە قسەو بکردایە بێ قەزاوی کاک عوسمان مەڕێکم بۆ سەرەبڕیت قەلێ قازێک. مەڕ؟ من مەڕی پیاوی پیاوە ناخۆم بێ عەقڵ جەبان. ئەمە قسەیە. خولە بیستوومە چەند پیاوێکی پیاوانە هاتوونەتە ماڵەکە و ئەو کچە بۆ نەگەڕانەتەوە بۆ پیاوە؟ وەڵاهی بڵێم چی بەخوا خۆ دوو پیاوی تیا نەبوو دوو قسەی ڕێک و پێک کاکو جەنابە ئاوا. هەست دەستی خێزانەکە بگرە بیبەرە دەی یەڵا. ئاخر کا عوسمان. هەست من حسابم یەڵا. دەستم ماچەکەم کا عوسمان گیان مامە گیان بڕۆ. هەسە لەسەری مەڕۆ بڕۆ دەبەنگ بێ عەقڵ تۆ کەی عاقڵە بیت پێم ناڵێی؟ وەڵاهی کاک عوسمان. بەس ئەلف هەڵنێنی توانێ ئەمە ئاخر جارتە پێت دەڵێم تێگەشتی؟ شتی وا نەکەی جارێکیکە. ئاخر بەعزە شتێک هەیە یەعنی ئەبێ. لەسەری مەرۆ تەواو. تەواو تەواو. وەرن یاڵا بابا. وەرن. ژنەکە بۆستە. مامە گیان هیچ شتێک نییە؟ بەس بڕۆن. چوس. گوێ بگرە دەماخسز ئەم کارە دووبارە نەکەیتەوە پیاو بە. ئەرێ پیاوەکە ئەم حەموو پیاوە باشە هاتن بۆچی بە قسەی کەسێ نەکرد بە قسەی ئەو سمێڵ زلەو کرد. ئاخر ژنەکە ئەوان لە زمانی من نەگەیشتن ئەم لە زمانی من گەیشت ئەڵێم شۆرباکە پێگەیشتووە؟ پێگەیوە پێگەیوە. ئاخ هەموو زاڵمێ زەواڵێکی هەیە ئەڵێ شەق ئەزانێ قۆناغ لە کوێیە.